الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، لە خزمەت نایابی کتێبی الذریعە الی مکارم الشریعە ژیان بەسەر ئەبەین. دیارە کتێبی ذریعە یەکێکە لە کتێبە زۆر نایابەکان کە زانای پایەبەرز ڕاغیبی ئەسفەهانی نووسیویەتی. لە مرۆڤناسیە لە فەلسەفەی کۆنا هاتووە کە ئینسان ئەبێتە چەند بەشێک یا چەند هێزێک لەناو ئینسانا هەیە. هێزێک لە ئینسانا هەیە پێ ئەوترێ قوەی ئیلاهی. زۆرێک لە سیفاتی ئیلاهی کە لە ئینسانا دروست ئەبێ لەوە دروست ئەبێ. بە نمونە ئینسان کە ئەوێ شتێک بە ڕێکی بەرێ بەڕێوە و جوان بیبا بەڕێوە و حەز بە شتێکی تەندروست و ڕێک ئەکا، ئەوە لەو قوە ئیلاهیەوە لە ئینسان بەرجەستە ئەبێ. قوەیەکی تر هەیە قوەی شەیتانیە، هەرچی فرت و فێڵی ئینسانە لەو قوە شەیتانیەوە سەرچاوە ئەگرێ. قوەتێکی تر لە ئینسانە هەیە قوەتی حەیوانی شەهوانیە، هەرچی شەهوەتەکانی بەتن و فەرج هەیە، سک و داوێن هەیە لە ئینسانە هەمووی لەوەوە سەرچاوە ئەگرێ. هێزێکی تر لە ئینسانە هەیە قوەی سەبعی پێ ئەوترێ، قوەی غەضەبی پێ ئەوترێ. چۆن ئاژەڵە دڕندەکان چۆن سیفاتێکیان هەیە لە ئینسانە هەیە، ئیتر بە ڕێژەکە هەندێک ئەوەی کەمە ئەوەی زۆرە. هیچ ئینسانێک نییە وەکو ئینسانێکی تر بێت لە هێزەکانە. ئێمە لەم بەشە بەدواوە ڕاغبی ئەسفەهانی لەم بەشەیە کە ئێستا لە خزمەتیان باسی قوەی سەبعیمان بووەکە، قوەی غەضەبی ئینسان. ئەفەرمێ ئینسان بزانە کە شتێکی هەیە، قوەتێکی هەیە لە داخیلا پێوتێ قوەی غەضەبی لە ئینسانە، تووڕەبوونی هەیە ئینسان، هەڵچوونی هەیە ئینسان. هەموو هەڵچوونی ئینسان و تەعەسوبی ئینسان کاتێک ئەفەرمێ لە ئینسانە ئەم هەڵچوونە دروست ئەبێ، حەڕەکەیەک لە خوێنی ئینسانە دروست ئەبێ. هەموو ئینسان لە تووڕەبوونی ئەوە سێ حاڵەت دروست ئەبێ، یا کەسێک لە خۆی نزمترە لێی تووڕە ئەبێ، یا لە خۆی بەرزترە لێی تووڕەیە، یان هاوتای ئەوە مساوی ئەوە. ئەگەر لەو بەرزتر بێ کەسەکە کە ئەم لێی تووڕەیە و لێی عاجزە و ئەوانە، حاڵەتێک بۆ ئینسان دروست ئەبێ پێوتێ الغەم، پەژارەی بۆ دروست ئەبێ، چونکە ناتوانێ ئینتیقام بکاتەوە، ناتوانێت تووڕەیەکەی دەربڕێ، ئەوەستێ لە سنوورێکە، کە ئەوەستێ لە سنوورێکە ئەبێتە غەم و پەژارە و لە دڵیا جەمە بێ. جۆرێکی ترمان کە با بڵێین حاڵەتەکەی وەهایە کە ئەتوانێت تەنفیزی ئەمە بکە بەسەر ئەوەی خواری و خۆیە، ئەمە پێوتێ غەضەب، تووڕەیی ئینسان. ئەوەشی کە لە هاوتای خۆیەتی هەندێک جار هەر پێ ئەوترێ تووڕەیی، بەڵام زۆر کات تووڕەیی لە ئینسانەکانە ئەبێتە مایەی ئەوەی کە بە تایبەتی لەگەڵ بەرابەرەکانیە ئەبێتە مایەی ئەوەی هەندێک جار ئەبێتە غەم، هەندێک جاریش نە ئەبێتە غەضەب و تووڕەیی. جاری وەهایە ئەو کەسە لە ئاستی خۆیەتی ئەتوانێ مەسەلەن تۆڵەکەشی لێ بکاتەوە، بەڵام تۆڵەکەی لێ ناکاتەوە، ئەوەستێ لە ئاستیە. مەسەلەن مەحەبەتێک هەیە ڕای ئەگرێ، شتێک هەیە ڕای ئەگرێ، ئەمە ئەبێتە غەم و پەژارە لە دڵێ. بۆیە زۆر کات دایک و باوک کاتێ عاجز ئەبن لە مناڵەکانیان و تووڕە ئەبن، ئەبێتە غەم و پەژارە لە دڵیانا کۆ ئەبێتەوە. ئەتوانن تەنفیزی ئەم تووڕەیە بکەن، بەڵام تەنفیزی ناکەن، خۆیان ئەگرنەوە، ئەبێتە غەم و مەراق و پەژارە و ناڕەحەتی لە دڵ و دەروونیانە. ئەفەرمێ سبحان اللە ئەم خوێنە لە ئینسان، لە دڵی ئینسانەوە حاڵەتێکمان هەیە کە ئینقباضە، حاڵەتێکمان هەیە ئینبساطە. لە دڵی ئینسانە کاتێکەوە خوێنەکە هەمووی دەرەچێ بەرەو سەری ئینسان نییە. ئەڵێ جاری وایە ئەم ئینسانە ئەبینی دەموچاوی سوور سوور ئەبێتەوە کە تووڕەوێ یا ڕەش ڕەش ئەبێتەوە. ئەفەرمێ حاڵەتێکە کە خوێنەکە هەر هەمووی بەرەو سەرەوەیە، قووەتی غەزەبی ئەم کەسە بەرەو سەرەوە ئەڕوا. ئەم حاڵەتە کە لە ئینسانا دروست ئەبێت، دەموچاوی سوور ئەبێتەوە یا دەموچاوی ڕەش ئەبێتەوە، ئەوە قووەتی غەزەبەکە یەکسەر عەلاماتی دەرئەکەوێت لە خودی دەموچاوی ئینسانەکە. حتی ئەفەرمێ لە غەم و ئەوانەشا ئینسان هەندێ جار دەموچاوی بەرەو ڕەشبوون ئەڕوا. هۆکاری ئەوە چیە دەموچاوی بەرەو ڕەشبوون ئەڕوا؟ ئەفەرمێ هۆکارەکە ئەمەیە کە ئەم ئینسانە ئەم قووەتە غەزەبیە لە ناخیەوە دروست بووە، هاتووەتە سەری، ئەبەو شێوازە تێیا ڕەنگ ئەداتەوە. ئەفەرمێ هەر ئەم ئینسانە سبحان اللە حاڵەتێکی تری هەیە لە مەسەلەن ئەترسێ، کاتێک کە ئەترسێ هەموو ئەو خوێنەی کە هەیە هەر هەمووی دە دڵیا ئەڵێ کۆ ئەبێتەوە بۆی دەموچاوی زەرد هەڵەگەڕێ یا سپی سپی هەڵەگەڕێ کەسەک. ئەمە حاڵەتێکی تەبیعیە لە ئینسانەکانا خوای گەورە ئاوا خەلقی کردوون بۆیە ڕەحمەتی خوا لە لە ابن عباس بێ باسی توڕەی و غەمیان لێ کرد فەرمووی مەخرەجی هەردووکیان یەک شوێن لە یەک شوێنەوە دەرەچن هەردوو خوێنە لە دڵەوە و دەرەچێ بۆ دەموچاو ئەمەیان ناتوانێت تەنفیزی کات دەموچاوی ڕەشە بێتەوە بێتە غەم و پەژارە ئەمەیان سوور ئەبێتەوە و ئەتوانێت تەنفیزی توڕەیەکەی خۆی بکا دەرچوونی توڕەیەکەی خۆی بکا. حاڵەتێک لە ئینسانا هەیە تەبعەن دەموچاو گرژی لە ئینسانە و هەندێک جار پەلاماردان لە ئینسانە تووڕەبوونی زۆر کە لە زمانی عەرەبیا پێوتێ حەریدە حەڕەدە الئەسەدی وەکو شێرێک چۆن پەلامار ئەدا ئاوای لێ پەلامار ئەدا ئەم حاڵەتە سەبوعیە لە ئینسانە باشە دڕندەیە لە ئینسانە هەیە حاڵەتێکی ئاساییە. هەندێ جار ئینسان ئەم حاڵەتەی بۆ دروست ئەبێ بگرە تەجاوەز ئەکا لە حدودی مەسەلەن ئاژەڵەکانیش تەجاوەز ئەکا لە دڕندەکانیش تەجاوەز ئەکا زیادەڕەوی لە لە حەدەکانە هەر هەموویانە ئەکا هۆکارەکەشی هەمووی ئەو غەزەب و توڕەیە کە تیا دروست ئەبێ. زۆر کات ئێمە بیستوومانە ئەڵێن مەسائیلی ترس. تەبعەن ئیمامی شەوکانی قسەیەکی هەیە ئەفەرمێ حوکەمای کۆن کۆبوونەوە وتیان بزانین چ شتێک ئینسان ئەفەوتێنێ ئینسان وا لێ ئەکا بیفەوتێنێ ئەڵێ هەموویان ئیتیفاقیان هەبوو لەسەر ئەوەی ترس ئەیفەوتێنێ ئینسان لەگەڵ ترسە تەبعەن لای خۆمان ئەڵێن ئەڵێن خەفەت خەفەت بەشێکی بچووکە لە ترس. ترس زۆر خەتەرێکی گەورەی هەیە بۆیە ڕاغیب ئەفەرموێ ئەفەرموێ جاری وا هەیە ئەوەندە ئەو خوێنە کۆ ئەبێتەوە لە دڵا لە کاتی ترسا ئینسانەکە توشی هیلاکەت ئەبێ و تیا ئەچێ و ئەفەوتێ و زایع ئەبێ. لە ناو ئەم غەزەبە ئەم قوەتە غەزەبیە کە هەیە عیلاج چیە عیلاج؟ بۆیە یەکسەر دوا بە دوای ئەمە تۆزێ ئەم بەشە لە کتێبەکە وەکو معەلیقەکە وتویەتی تۆزێک شپرزیەک بە ڕاغیبی ئەسفەهانیەوە دیارە. یا ئیحتیمالە نوساخەکان ئەوانەی کە نوسیبێتیانەوە تۆزێ تەرتیبێکی عیلمی تیا نەبێ. هاتووە یەکسەر لە دوایەوە باسی سەبر ئەکا و فەزیلەتی سەبر باس ئەکا، چونکە ئەم قوەتە غەزەبیە کە لە ئینسانا دروست ئەبێ و توڕە ئەبێ و هەڵئەچێ یەک شت عیلاجیەکە ئەویش سەبرە، ئارام گرتنە، عیلاجەکەی بریتیە لەمە. بۆیە ئەفەرموێ سەبر ئەنواعی هەیە، سەبرێکمان هەیە سەبری جیسمی ئینسانە. سەبری جیسمی ئینسان جاری وایە کەسێک ئەبینی جیسمی زۆر بەقوەتە ئیشێکی زۆر زۆر ئەکا تەحەمول ئەکا لاشەی ئەفەرمێ وە جۆرێکە هەر بە پێ وترێ سەبر جۆرێکی ترمان هەیە لە سەبر پێ وترێ سەبری نەفسی ئینسان ڕۆحی سەبر ئەگرێ دڵی سەبر ئەگرێ ئارام ئەگرێ ئەفەرمێ ئەوەی جیسمیەکە زۆر گرنگ نییە چونکە زۆر ئەساسیاتی ئینسانەکەی تیا نیە، خۆگرتنی ئینسانەکەی تیا نیە، ئەم جیسمە تەحەمولی ئەوەی هەیە جیسمێکی تەحەمولی نیە. عەبدوڵڵای کوڕی مەسعود ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت تەحەمولی ڕۆژووی نەبوو. حەتا فەرمووی جارێکیان بەسەر دارێکا سەرکەوت ئەوەندە قاچی باریک بوو ئەسحاب بینیان پێکەنین. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی ئەم قاچانە لە کێوی ئوحود قورسترن لای خوا جل جلالە. تەحەمولی ڕۆژووگرتنی لاشەی ئەم تەحەمولی نیە. هاوەڵانی تریش مەسەلەن عەبدوڵڵای کوڕی ڕەواحە ئەفەرموێ ڕۆژێک ئەمەندە گەرم بوو هیچ کەس تەحەمولی ڕۆژووی نەئەکرد پرسیاریان کرد کێ بەڕۆژووە ئەفەرموێ تەنها پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەیتوانی بەڕۆژوو بێ لەگەڵ عەبدوڵڵای کوڕی ڕەواحە ئەم دوانە هێز لە لاشەیا هەیە سەبر و تەحەمولی ئەمەی هەیە ئەوی تریشیان نیەتی سەبر و تەحەمولی نیە ئەم بەشە زۆر گرنگ نیە ئەفەرموێ ڕۆیشتنی زۆر هەڵگرتنی شتی قورس ئەم بەشەی کە ئەمڕۆ زۆر تەبعەن ئەگەر دیقەتتان دابێ فۆکسی ئیعلامی جیهانی لەسەر ئەم بابەتەیە یعنی وەها ئەکا کە گەنج دائیمە بیری لەوە بێ کە دوو گۆڵی کارێکی باش بێ ئاسنی باش هەڵگرێ نازانم چی چی ئەمانە ئەم بەشە لە ئینسانە هیچ نییە. بەشێکی موحەدەدی بچووکە. بەشی دووەمی سەبر گرنگە کە سەبری نەفسی ئینسانە خۆی بگرێ. ئەفەرمێ هەرچی فەزائیل هەیە لە ئینسانا هەمووی ڕەبتی بەو سەبرەوە هەیە. بۆ؟ ئەفەرمێ چونکە دوو جۆر سەبر هەیە سەبری نەفس یا شتێک حەزت لێیەتی و خۆتی لێ ئەگریتەوە کە ئەم پێوتێ عیففەت. خواردنێک کە حەز لێیە نایخۆیت خۆتی لێ ئەگریتەوە. لەوە ئەچێ زۆر زۆر حەزت لەو خواردنە بێ. ئەو تەحەمول کردن بەرامبەر بە خواردنەکە پێوتێ عیففەت. یان هەندێ شت هەیە زۆر زەحمەتە بەسەر نەفسی تۆوە تەحەمولی ناکا نەفست بیکا بەس زۆر جێبەجێ ئەکەی. بە نموونە نەفسێک حەزی بە ڕۆژوو نییە. باشە بە زۆر ڕۆژووی پێ ئەگرێ. حەزی بە هەندێک بابەت نییە تەبیعەتە یانی تەسەور کە نەفس بە تەبیعەتی خۆی حەزی لە غەیبەتە وەرە تۆ بە زۆر غەیبەتی پێ مەکە ڕایگرە ئەلێرە قووەتی تۆ دەرەکەوێ هێزی تۆ دەرەکەوێ کەماڵی ئینسانیەتی تۆ دەرەکەوێ فەزیلەتی تۆ دەرەکەوێ یا لە مەسەلەی مەحبوباتە خۆشەویستێکی هەیە چۆن خۆگرە بەرامبەری چۆن ئەوەستێ بەرامبەری چۆن تەحەمول ئەکا ئەو ناڕەحەتیە گەورانەی کە یەن بەسەریا لەسەری. ئەفەرمێ بۆیە عولەما زۆر باسی ئەمەیان کردووە ئەزدادەکانیان باس کردووە وتویانە ئەوەی کە لە مەسائیبا ئینسان تووشی ئەوێ پێ وتێ سەبر ئەوەی کە تەحەمول نەکا مەسەلەن ئەڵێن کەسەکە حوزنی هەیە غەمی هەیە یان هەڵچوونی هەیە یان زیادەڕەوی هەیە یان هەڵپەی هەیە هەر شتێک لەو بابەتانە ئەفەرمێ گەر کەسەکە لە دەوڵەمەندیە زەبتی نەفسی کرد و خۆی تەکەبوری نەکرد بەسەر خەڵکە لەگەڵ ئەوە هەبووشە خۆی بە تەوازوعەوە ئەنوێنێ بەرامبەر بە خەڵک، تەکەبور ناکا بەرامبەریان، ئەمە جۆرێکی ترە لە سەبر. جۆرێکی تر لە سەبر پێوتێ شەجاعەت، ئەویش ئەوەیە کە ئینسان لە کاتی ناڕەحەتی و زەحمەت و ئەوانە زۆر ئازایانە یەتە دەست. یەکێک لە سیفاتەکانی ئینسانی موسڵمان شەجاعەتە، شەجاعەت نەک تەهەور. تەهەور یانی هەر لە خۆوە هەڵچوون و تەداخول کردن نە، لە کاتی خۆیا کەسی موسوڵمان زۆر ئازا و شەجیعە، خۆ ئەم شەجاعەتە بە چی ئەکرێ؟ ئەبێ سەبرێک لە پشتەوە هەبێ پاڵ بنێ بەم کەسەوە کە ئەم شەجاعەت و ئازایەتیەی تیا بێ، ئەم ئیقدامەی تیا بێ. جاری وا هەیە مەسەلەن ئەبینی مناڵێک خەریکە ئەفەوتێ، کەسێک ئەبینی زۆر ئازایانە پەلامار ئەدا مناڵەکە لا ئەبا لە فەوتن لە فەوتان ڕزگاری ئەکا، ئەو پێوتێ شەجاعەت. ئیقدامی کردوە ئەم کەسە، ئازایەتی نوانوە ئەم کەسە، بەهێزەوە چوە لە بەرامبەر ئەمە وەستاوەتەوە. یان لە جەنگی موسوڵمانان و کافرانا یانی لە مەسائیلی قیتال و جیهادا ئەبینی موسڵمان زۆر شەجیع و ئازا بوون، گەنجە ئیسلامیەکان زۆر توند ئازا، پەیامێکی گەورەی خوایی بەسەر شانیانەوە بوو، یانی محەمەدی کوڕی مەسلەمە ئەبینی 17 ساڵ جەیشەکەی لە بەر دەسیاتی 200,000 کەس، 200,000 کەس 17 ساڵ لەوی با بەڕێوە، ئەبێ چەند ئازا بووبێ، چەند ئیقدامی هەبووبێ، چەند شەجاعەتی هەبووبێ. ئوسامەی کوڕی زەید ئەبینی گەنجێکی مناڵکار، ئیمامی ئەبوبەکر و عومەر و عوسمان و عەلی و هەمووی لە ژێر دەسەڵاتی ئەمە، لە ژێر دەستی ئەمە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەم ئەکاتە قائید و گەورە، چونکە شەجاعەتەکە زۆر موهیمە لە ئینسانا. ئەم شەجاعەتە لە چیەوە؟ ئەفەرموێ ئەساسەکەی هەر سەبرە. بۆیە سەبر هەموو لایەنەکانی گرتووەتەوە، ئەڵێ لە بەرامبەریشا جوبن هەیە و ترسنۆکی هەیە کە ئینسان ئەو شەجاعەتە بەکار نەهێنێ و سەبرەکەی لەویا شوێنی خۆی نەگرێ. لە مەسئەلەی شەجاعەتا تەبعەن ئەگەر دوو کەس بێنە زۆران بگرن کامیان تەحەمولی زۆرتر بێ سەبری زۆرتر ئەوی تریان ئەدا بە عەرزە. شەجاعەتیش هەر ئاوهایە. لە کویا ئینسان شەجاعەتەکەی زیاتر زاڵ بوو بەسەریا، سەبری زیاتر، ئارامی زیاتر، هێزی زیاتری خستە گەڕ، ئەکاتە بەشێک لە بەشەکانی سەبر. هەندێ جار لە مەسائیلی ئەوەی کە بڕیاردان، ئینسان بڕیار بدا لەسەر شتێک، هەوڵ ئەدا تووڕەیی خۆی بگرێتەوە کە حەقی تووڕەیی هەیە، ئەفەرموێ ئەمە پێوتێ حیلم. هەندێ جار خۆ گێل کردن لە ئینسانا پێ ئەوترێ حیلم، هەندێ جار باوک هەڵەیە لە مناڵەکە ئەبینێ چاوی لێ ئەپۆشێ خۆی گێل ئەکا ئەمە پێ ئەوترێ حیلم، بەڵام جۆرێکە لە سەبر تەحەمولی کردووە ئەگەرنا ناتوانێ بەو شێوازە ئەو سەبرە بە قووەتە بگرێ و خۆی ڕاگرێ لە بەرامبەر ئەو هەڵە گەورەی کراوە، بەڵام چاوپۆشی ئەکا خۆی گێل ئەکا کەئەنەما نەیزانیوە، هەموو دایک و باوکێک زۆرێک لە عەیبەکانی مناڵەکانیان ئەشارنەوە. و محاوەلە ئەکەن مناڵەکە وا هەست کا کە ئەمان نەیان زانیوە بەینەما ورد و درشتی حەیاتی مناڵەکە ئەزانن. ئەفەرموێ لە مەسائیلی سنگ فراوانی ئینسانا جاری وایە هەڵە بەرامبەری ئەکرێ لە کاتی ئەم هەڵەیە هێواش ئەبێ لەسەر خۆ ئەبێ تەبیعەتی خۆی هێواش ئەکاتەوە ئەمە هەمووی بەشێکە لە سەبر لە مەسەلەی سڕە. یانی کەسێک ئەمانەتێکی پێ ئەدرێ لە کەلیمەیەکا، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ ئەگەر دوو کەس قسەیان کرد بێکەوە یەکێکیان ئاوا سەیری ئەملاولای کرد بزانێ کەسی تر گوێی لێ نییە ئەفەرموێ ئەو کەلیمەی ئەمانەت ئەمانەتە لە گەردنی تۆیە ئەو کەلیمە نابێ بە هیچ شێوازێ دەری دەری ببڕی لە شوێنێکا باسی کەی ئا ئەمە پێوتێ کیتمانی سر شاردنەوەی سر بە سەبر ئەکرێ وەڵا ئینسان سەبری نەبێ یەک دەقیقە قسەکەی پێ ڕاناگیرێ ئەچێ ئەیکا باسی ئەکا یان عەیبی موسوڵمانێک ئەبینێ تەبعەن یەکێک لە فەزیلەتی ئینسانی موسوڵمان بریتیە لە شاردنەوەی عەیبەکان بۆ یەکتر من ستر عیبا لأخیه المسلم ستره اللە فی الدنیا والآخرە کەسێک عەیبێ بۆ ئیماندارێ بپۆشێ خوا لە دنیا و ئاخرەتا ئەیپۆشێ. مەسائیلی شاردنەوە عەیبەکان زۆر زۆر گەورەیە، فەزیلەتێکی گەورەیە. ئێمە هەموومان ئینسانین، هەموومان عەیبدارین، هەموومان پڕ گوناهین، عەیبەکانی یەکتر ئەبینین و ئەیشارینەوە، ئەمە فەزیلەتێکی زۆر گەورە، ئەمە بە سەبر ئەکرێ. ئەگەر کەسەکە سەبری نەبێ، تەحەمولی ئەمە ناکا، ئیفشای سڕەکە ئەکات و بڵاوی ئەکاتەوە. ئەو شتە زیادانەی کە لە ژیانی تۆیا هەیە، ئەگەر هاتوو خۆتت لێ گرتەوە، سەبرت گرت، پێوتێ قەناعەت، پێوتێ زوهد، ئەمەش هەر بەشێکە لە سەبر. کەوابوو سەبر عامە، کاتێ رب العالمین ئەفەرموێ والصابرین فی البأساء والضراء وحین البأس، ئەو کەسانەی کە سەبر ئەگرن لە کاتی بەئسا و ناڕەحەتیە، لە کاتی بوئسە، لە کاتی فەقیریە، لە کاتی نەبوونیە، کاتی زەحمەتیە، لە کاتی ضراء و موسیبەتە، هەرچی موسیبەتە ڕوویان ئەمان هەر سەبر ئەگرن، وحین البأس لە کاتی جەنگە، بەئس لێرە بە مانای حەرب و قیتال دێ، لەو کاتەشا هەر خۆگرن، کەوابوو سەبر ئەکرێ لە ناڕەحەتیا بێ، ئەکرێ لە موسیبەتا بێ، ئەکرێ لە فەقیریا بێ، ئەکرێ لە جەنگا بێ، سەبر کەلیمەیەکی زۆر گەورەیە. دەی هەموو ئەم سەبرە کە کە عەرزتان ئەکەم، کەوابوو سەبر بەشێکە لە حەیاتی من، بەشێکە لە کاری من. هەموو ئەو نوێژانەی کە ئێمە ئەیکەین بە سەبر ئەکرێ. هەموو ئەو دەستنوێژانەی گرتووتە بە سەبر گرتووتە. هەموو ئەو چوونانەت بۆ مزگەوت و بۆ تەلەبی عیلم و بۆ دەرسەکان و هەمووی بە سەبر کراوە، خۆ ئەگەرنا لە خۆ ناکرێ. فەقێیەک یەت خەریکە بێ لە حوجرەیەکا دانیشێت دەی دەی ئەگەر سەبری نەبێ فێر نابێ. ئەمە لە فەقێیەتیە شتێکی خۆش هەیە، فەقێمان هەیە پێ ئەڵێن گەڕیدە. هەر ئەگەڕێ هیچ فێر نابێ چونکە تەحەمولی نیە دانیشێ. هەر جارێ لە مزگەوتێکە لە شوێنێکە لای ئەمە لای ئەوە دوایی سەر لە بەتاڵیەوە دەرەکا هیچی تیا ئیلا هەبێ تەحەمول کە ئیلا ئەبێ دانیشێ ئیلا ئەبێ کەلیمە کەلیمە. جاری وا هەیە مەسەلەن کەسێک حەز ئەکا بە لەحزەیەک ببێتە داعیەکی زۆر گەورە بانگخوازێکی زۆر نابێ. بە بیرمە جارێک مامۆستا عومەری ڕەشاوی یادی بەخێر بێ و خوای گەورە دەرەجاتی عالی کە. لە مزگەوتی زەرگەتە پێشنوێژی نوێژی بەیانیانی ئەکرد، بەینە بەینە تۆزێ قسەیەکی خۆشی نەرمی ئەکرد. منیش گەنج بووم زۆر حەزم لەوە بوو پەلە پێ بگەم و هەموو چی شتە بیزانم و کۆی کەمەوە. ڕووی کردە خەڵکەکە و منیش تۆزێ درەنگ هاتم بە پەلە خۆم کرد بە ژوورە ئەو قسەی ئەکرد. هەر گەیشتمە ژوورە وەستام لە سەفەکە ئەم کەلیمە زۆر گەورە بوو بەلام و قەت لەبیرم ناچێتەوە. وتی ئەو کەسەی پەلەی بێ پێ ناگا. ئەو کەسەی پەلەی بێ درەنگ ئەکەوێ. منیش بیرم لە قسەکە کرد یەعنی چۆن پەلەی بێ درەنگ ئەکەوێ؟ ئەی بۆ نموونە تۆ ئەتەوێ ببیتە بانگخوازێک و خزمەتی دین بکەی بەڵام پەلەتە، ئەوی کە پەلەت بوو دوا ئەکەوی ئیتر دروست نابی، ئەبێ کەمە کەمە تەحەمولت هەبێ سەبرت هەبێ. ئەو کێوە گەورانە کە تۆ ان الجبال من الحصی ئەو کێوە گەورانە لە بەردی وردە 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 دروست بوون بوونەتە کێوێکی گەورە. ئینسان لەپڕ پێ ناگا بۆیە هەمووی ئەمە سەبرە ئەمە تەحەمولە لە ئینسانا بابی سەبر بابێکی زۆر گەورەیە کە ئینسان ئەچێتە خزمەتی ئەبینێ یەک دنیا دەرگات بۆ ئەکرێتەوە هەر هەمووی سەرچاوەکەی کلیلەکەی بریتیە لە سەبر هەموو ئەو توڕە بوون و غەزەبەی کە تۆ هەیە عیلاجەکەی چیە عیلاجەکەی ئەو سەبرەیە کە ئینسان محاوەلە ئەکا خۆی بگرێتەوە سەبر بگرێ. فەرموویانە، ئەگەر هاتوو خۆت گرتەوە لە هەرچی شتێک مەلەذاتە ئەوە سەبرە، هەرچی شتێک کە زەبتی نەفسی تۆ ئەکات لە هەرچی مەلەذاتە ئەم پێوتێ زەبتی نەفس، هەرچی ئەوەی لە موسیبەتە پێوتێ سەبر. بۆیە لە فەرمایشتێکا پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ئەفەرموێ، الصبر نصف الایمان، سەبر نیوەی ئیمانە. ئەگەر بێت سەیری ئیمان کەی هەرچی شتێک لە ئیمانا تۆ ئەبینی تەبەن بەشی ئیمان و بەشی ئیسلاممان جیاوازە لە ئیمانا حتا ئیمان بە خوا سەبری ئەوێ ئیمان بە پێغەمبەر صلی الله علیه وسلم ئیمان بە مەلائیکە بە کوتب بە ڕۆژ بە قەزا و قەدەر سەبری زۆر زۆری ئەوێ کەوابوو سەبر نیوەی ئیمانە یا پشکێکی زۆر گەورەیە لە ئیمان زۆرێک لەو تاعەتانەی کە ئەیکەی ئەو ئەعمالە صالحانەی کە ئەیکەی کە عولەما ئەفەرموون ئەعمالی صالح بەشێکی موکەمیلە بۆ ئیمان یا ئیمانی پێ تەکمیلە ئەبێ یان بەشێکە کە ئیمان دروست ئەکا واتە یان ئیمان بە بەبێ عەمەل نابێت یا ئیمان خۆی دائەمەزێ و عەمەل زیادی ئەکات و تۆکمە ئەکات لە هەردوو حاڵتەکە هەرچی ئەعمالی تۆ هەیە کە ئەیکەی هەر هەمووی بە سەبر ئەکرێ بۆیە سەبر گرتن لە ئینسانا سیفەتێکی زۆر بەرزە کە ئینسان بتوانێ هەوڵ بدە چەنێک پێی کرا شەڕ لە خۆی دوور خاتەوە بە سەبر، خەیرەکان جێبەجێ کا بە سەبر. وە هەندێ لە زانایان فەرموویانە ئەگەر چاکەت کرد دیارە شوکری خوات کردووە، ئەگەر سەبرت گرت لەسەر گوناهەکان و لەسەر تاوانەکان و لەسەر عەسیان دیارە ئەوەش بەشی بەشێکی ترە پێ وترێ سەبر، سەبر مانای شوکر مانای عولەما فەرموویانە ئیمان ئەم دوانەیە، ئینسان ئەم دوانەی تۆکمە بوو ئیتر تەواو یا سابرە یا شاکرە لەم دوانە تەجاوز ناکا. خۆشەویستمان صلی اللە علیه وسلم ئەفەرموێ، عجبا لامر المومن، سەرسوڕمان بۆ کارەکانی ئینسانی ئیماندار، ناڕەحەتی توش بێ سەبر ئەگرێ، خۆشی ڕووی تێ بکا شوکر ئەکا، لە هەردوو حاڵتەکا براوەیە. کەوابوو ئینسان لە نێوان ئەم دوو فەزیلەتە گەورایە، حەتتا شوکریش عولەما فەرموویانە بە سەبر ئەکرێ، حەتتا چەند کتێب دانراوە زانایان هاتوون بزانن سەبر گەورەترە یا شوکر، هەندێ فەرموویانە شوکر گەورەترە، هەندێ فەرموویان سەبر گەورەترە، هەندێ فەرموویان بە نیسبەت هەندێ ئینسانەوە سەبر گەورەیە، بە نیسبەت هەندێ ئینسانەوە شوکر گەورەیە. لە کاتی هەبوونتا شوکری خوا رب العالمین ئەکەیت و فەزیلەتی شوکرت دەست ئەکەوێ، لە کاتی نەبوونتا سەبر ئەگری، ئارام ئەگری، تەحەمول ئەکەی. ئینسان هەموو حەیاتی لە نێوان یان نیعەمە یان نیقەمایە، لە ناو نیعەما بووی حیسابێکت هەیە، لە ناو نیقەما بووی حیسابێکت هەیە. بۆیە هەر یەکێک لە ئێمە زەرورە لە بابەتی سەبرا قاڵ بینەوە، ئەم بەشە غەزەبیە لە ناو ئێمە، ئەم بەشە قووەتە سەبعیە لە ئینسانا، یا ئەم قووەتە دڕندانەی کە لە ئینسانا هەیە عیلاجەکەی تەنها بریتیە لە سەبر. داوامە لە زاتی پاکی پەروەردگار سەبر و تەحەمول و ئارامیمان زیاتر کە، خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت بە کەڕەمی خۆت ئیمانمان دامەزراو کە یا رب العالمین. ئیلاهی بەخوا ئێمە لە زەمەنێکا ئەژین شوبوهات و شەهەوات و مەلەزات و هەموو دەورەیان داوین، هانا بۆ لای تۆ ئەهێنین تۆ خۆت بمان پارێزە تۆ خۆت لەسەر دینداری پەروەردەمان کە یا رب العالمین دروستمان کە بۆ دینەکەی خۆت لە فەساد دوورمان خەرەوە لە خراپەکاری دوورمان خەرەوە لە ڕیاء دوورمان خەرەوە لە تەکەبور دوورمان خەرەوە ئیلاهی نێوان ئێمە و گوناهەکانمان بە نێوانی مەشریق و مەغریب دوور خەرەوە لە یەک ئیلاهی پاکمان کەرەوە لە گوناهەکانمان توو گەورەی خۆت خوایە یەک گوناه بەسەرمانەوە مەهێڵە گوناهانێ بە ئاشکرا کردوومانە عەفوومان کە بە پەنهان کردوومانە عەفوومان کە دڵمان ئارام کە یا رب العالمین خوایە دڵمان ئارام کە یا اکرم الاکرمین یا ربی خوایە گیان داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی خۆت ئارامی بەسەر ماڵەکانمانا ببارێنە بەسەر وڵات و نیشتیمانمانا ببارێنە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە بە ڕەحمەتی خۆت بە کەڕەمی خۆت بە بەزەیی خۆت سەلامەتمان کە یا رب العالمین لە موسیبەتەکان بمان پارێزە لە داەکان لە نەخۆشیەکان بمان پارێزە ئەو نەخۆشیانەی پێمان زانیوە یا ربی خوایە شیفامان بدە ئەوەی پێمان نەزانیوە خوایە شیفامان بدە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت نیعمەتی چاوت پێداوین یا ربی خوایە دەوامی کە لەسەرمان نیعمەتی زمانت پێداوین دەوامی کە لەسەرمان. نیعمەتی هەستەکانت پێ عەتا کردوین دەوامی کە بۆمان سیحەت و لەشساغیمان زیاد کە یا رب العالمین هێزی دینداریمان بەهێز کە یا اکرم الاکرمین خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت هێزی بیستنمان یا ئیلاهی ئەم نیعمەتە جوانەت پێ عەتا کردوین دەوامی بدەرێ لەسەرمان یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕام نەبین تو گەورەی موحتاجی حەڕاممان مەکە یا رب العالمین خوایە پەنامان بدە لە حەڕامەکان یا رب العالمین سەبرمان زیاد کە ئارامیمان زیاد کە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی خۆت ئارامیمان زیاتر کە یا اکرم الاکرمین خوایە گیان ئەم عەبدانە لەبەر خاتری تۆ لەم شوێنە کۆبووینەوە بەخوا پەروەردگارا هیچ مەسالیحێکمان لەگەڵ یەکترا نییە تەنها هاتین لەبەردەم کەلیماتی پیاوێکی زۆر گەورەیا بوەستین لەعەلە نەشتەرگەری دەروونمان ئەکات چارەسەری گرفتەکان ئەکات ئێمەش هاتووین لەبەردەم عیبارەتی ئەم پیاوە کەمە کەمە ئەوەستین و لە خزمەتیا ئەڕۆین بە ئومێدی ئەوەی ئەم کەلیماتانە مەقبوڵن لەلای تۆ مەسموعن لەلای تۆ ئێمەش قبوڵ کەی یا رب العالمین دەی خوایە قبوڵمان کە دەی خوایە قبوڵمان کە دەی خوایە قبوڵمان کە ڕەزامەندی خۆت بەسەرمانا ببارێنە عەفوی خۆت بەسەرمانا ببارێنە کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە بەخشندەیی خۆت بەسەرمانا ببارێنە ڕزقی حەڵاڵی خۆت بەسەرمانا ببارێنە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت بە کەڕەمی خۆت بە بەزەیی خۆت لە گوناهی دایک و باوکمان ببورە. ئیلاهی لە گوناهی دایک و باوکمان ببورە، لە گوناهی خێزان و وەچەکانمان تا ڕۆژی قیامەت ببورە، ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت، ئیلاهی لە گوناهی برا و خوشەکانمان ببورە، لە گوناهی خزم و کەس و کارمان ببورە، لە گوناهی دراوسێمان ببورە، هەر کەس مافێکی بەسەرمانەوە لە گوناهی ببورە، یا ئیلاهی لە گوناهی خۆشەویستانمان ببورە، ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت ڕەحمەت بەسەرمانا ببارێنە. خوایە ڕەحمەت و سەکینەت بەسەرمانا ببارێنە. یا ئیلاهی ڕەحمەت و سەکینەت بەسەرمانا ببارێنە، ئیلاهی چۆن ئاوا کۆت کردینەوە لەم دونیایەیا تو گەورەی خۆت خوایە لە خزمەت پێغەمبەرا صلی اللە علیە وسلم لە بەهەشتا کۆمان کەرەوە آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کا.